سڵاوتان لێبێ ئازیزانم، ئێوارەتان باش، هیوادارم تەندروست باش بن. هاتینەوە لاتان بە پرۆگرامێکی تازە، ئەمڕۆ باسی بابەتێکی گرنگتان بۆ کەین لەگەڵ ڕاسانە. سڵاو لێبێ ڕاسان، چۆنی؟ سڵاو لێبێ لیندا، تەندروستی باشە؟ زۆر باشم، سپاس بۆ خوا. شکر. بژی، سپاس دەکەم. تۆ چۆنی؟ منیش باشم، سپاس دەکەم. سڵاوتان لێبێ خۆشەویستانم، هیوادارم ئێوەش هەموو کات دڵخۆش و تەندروست باش بن. ئەم ئێوارەش گەڕاینەوە بۆ خزمەتتان لەگەڵ هاوکارم لیندا بۆ ئەوەی کۆمەڵێ بڕگە و بابەت و تەوەرەی تازەتان پێشکەش کەین لە ئەمڕۆیا. جا هیوادارین ئەمڕۆش ببینە میوانێکی ڕۆحسوکی ماڵەکانتان و کۆمەڵێ زانیاری تایبەتتان بینێ. پرۆگرامی ئەمڕۆمان زۆر زۆر تایبەتە، باس لە یەکێک لە دەرمانەکان یاخود باس لە یەکێک لە دەرزیە تایبەتەکانەکەین کە لە ئێستایا لە جیهانا و لە تەواو و لە وڵاتەکەی خۆشمانا زۆر بەکاریەهێنن. ڕاستە. لیندا پێمان بڵێ ئەو دەرزیە چیە و بۆچی بەکاریەت؟ ئەمڕۆ باسی دەرزی کێش دابەزاندن ئەکەین. جا زۆر جار خەڵکی لایان پرسیارە دەرمانێکیان بۆ نووسراوە، لەوانەیە خۆیان search ی بۆ بکەن بزانن بۆچی بەکارێ، سەیرەکەن نووسراوە بۆ شەکرە بەکاریە. ئەوە لەبەرئەوەیە کە دەرزیەکە هەم بۆ شەکرە بەکاریە هەم بە مەبەستی کێش دابەزاندن بەکارەهێندرێ. ئەمڕۆ بە وردی باسی ئەکەین، میوان پسپۆڕیش لەگەڵمانایە، خۆشمان ڕوونکردنەوەی زۆرتان بۆ یەین سەبارەت بە بابەتەکە. ئینجا پێش هەمووی بۆ ئەوەی کە ڕوونکردنەوەتان بۆ بەم سەبارەت بە دەرزیەکان، با باسی دەرزیەکانتان بۆ بکەم، ئەگەر هاوکارانم بتوان گرافیکەکە بخەنە سەر wall ەکە بۆی باسی بکەین. بە گشتی سێ جۆری دەرزی کێش دابەزاندنمان هەیە. باشە، ئەگەر بە شێوەیەک باسی بکەم کە سادە بێت، یەکەم دانەیان کە semaglutide ە، ئەوە ناوی دەرزیەکەیە. باشە، ناوی دەرزیەکە semaglutide ە، GLP-1 agonist ە. ئەو GLP-1 agonist ە چییە؟ ئەمە پێی ئەوترێت وەرگر، لە زمان ئینگلیزیا پێ وترێت receptor. هەر دەرمانێک لە ڕێگەی نووسان بە وەرگرەکەیەوە ئیش ئەکات. ئەم semaglutide ەش بە ڕێگەی نووسان بەو وەرگرە تایبەتەوە ئیشەکانی ئەکات لە جەستەیە، ئەگەر بە مەبەستی شەکرە بەکاریێت، ئەگەر بە مەبەستی کێش دابەزاندن بەکاریێت. دووەم دانەیان tirzepatide ە کە dual agonist ە. ئەم dual agonist ە لە چیەوە هاتووە؟ Dual واتا دوو. باشە، خۆی ئەم GLP-1 agonist ەی باسم کرد، ئەم دەرمانی دووەمیان هەردووکی ئەکا، هەم GLP-1 agonist پێوەی ئەنووسێ، هەم بە receptor ێکی ترەوە ئەنووسێت، بۆیە پێی ئەوترێت dual. بۆیەش لە زۆربەی سەرچاوەکان ئەڵێت کە ئیشکردنی لە semaglutide باشترە، لەبەرەوەی بە دوو ڕێگا ئیشەکات. ڕاستە. سێیەم دانەیان بۆتۆکسە. زۆر لە سەرچاوەکان ئەڵێن بۆتۆکس وەکو مەبەستی کێش دابەزاندن ئەتوانرێ بەکاربهێندرێت، بەڵام بۆ ئەوەی کە لە میکانیزمەکەی و شێوازەکەی تێبگەین ئەوە بۆ دکتۆر بەجێ ئەهێڵم. ڕاستە؟ بەڵێ جا لیندا، ئەوەیان زۆر جیاواز بوو. بۆتۆکسەکە زۆر زۆر تازە بوو، تا حەدێ ئەو دوانەی کەمان بیستووە ئەو دوو دەرزییە بە دڵنیایەوە جۆرە جیاوازەکانی وەکو خۆشت ئاماژەو پێیا کە بەشێک لە چارەسەری شەکرە دانرێت و بۆ چارەسەری شەکرە دانرێت، بەڵام بۆتۆکسەکەیان زۆر زۆر تازەیە کە تا ئێستا نەمان بیستووە. بەڵام لە ئەمڕۆیا ئەویش زانیاری تەواوی ئەخەینە ڕوو و ئاشکرایەکەین کە ئایا ئەم بۆتۆکسە چۆن ئەتوانین بەکاری بێنین بۆ کێش داوەزاندنمان. جا لیندا، وەکو تۆش ئاماژەو پێیا، دەستت خۆش بێ، جیاکارییەکی جوانێ کرد بۆ جۆرەکانی دەرزەکان، بەڵام ئێستا بە دڵنیایەوە نیشانەیەکی پرسیارە دروست ئەبێت کە ئەم جۆرانەی دەرزیەکان چۆن بەکاریەن و پێویستە چۆن بەکاری بێنن، کێن ئەو کەسانەی کە پێویستە بەکاری بێنن، یاخود نرخی دەرزیەکان چۆنە، یاخود ڕێژەی چارەسەر و ڕێژەی ئەنجام گەیاندن بە چارەسەرەکەی تا چەندێکە، کامیان باشترێکە. بە دڵنیایەوە ئەمڕۆ زیاتر لەسەر ئەوە ئەڕۆین و یەکەم هەواڵیشمان تایبەتە بەو دوو دەرزیەی یەکەمیان کە لیندا باسی کرد. یەکەم هەواڵمان باس لەوە ئەکا کە بزانین تا چ ڕێدەیەک و کامیان سەرکەوتنی زیاتری هەبووە بۆ بەکە ئەو کەسانی کە بەکارهێنیانیان هێناوە. توێژینەوەی کراوە کە لەسەر زۆربەی ئەو کەسانی کە ئەم دوو دەرزیە جیاوازەیان کردووە کە بزانن تا چ ڕادەیەک ڕێژەی سەرکەوتنیان لە ئەم جۆری دەرزیەیە زیاتر بووە بە بەراورد بەو جۆرەیان. جا با زانیاری زیاتر وەرگرین، فەرموون. ئەنجامی کۆمەڵێک توێژینەوەی جیهانی جیاوازی و کاریگەری نێوان دوو جۆری دەرزی دابەزاندنی کێش ئاشکرا دەکەین. نەخۆشی قەڵەوی لە ئێستادا سەرتاپای جیهانی بەخۆوە سەرقاڵ کردووە، بە جۆرێک کە زیاتر لە یەک ملیار کەس لە جیهاندا بەدەست قەڵەوییەوە دەناڵێنن، سەڕەرای بەکارهێنانی حەبی دابەزاندنی کێش و وەرزشکردن و گۆڕینی سیستەمی خۆراکی و نەشتەرگەری بڕینی گەدە و نەشتەرگەری لابردنی چەوری، لە ئێستادا بەکارهێنانی دەرزی دابەزاندنی کێش بووەتە مشتومڕ و باس و خواستی ناو چارەخوازان. بە مەبەستی زیاتر تێگەشتن لە کاریگەری و سوودەکانی جۆرە جیاوازەکانی دەرزی کێش دابەزاندن، زانکۆی جیهانی بە بەردەوامی سەرقاڵی ئەنجامدانی توێژینەوە و بەدواداچوونەکانن، لەوانەش زانکۆی هارڤەرد و زانکۆی میونشن و زانکۆی کۆپنهاگ. زانایان پاش کۆمەڵێک لێکۆڵینەوەی ماوە درێژ جیاوازیی نێوان دوو جۆری جیاوازی دەرزی کێش دابەزاندن دەخەنە ڕوو، ئەوانیش دەرزی تێرزپێتاید و سیماگلوتایدن. ئەنجامی توێژینەوەکان دەریدەخەن ئەو چارەخوازانەی دەرزی تێرزپێتایدیان بەکارهێناوە بە نزیکەی 20.2 لە سەدای کێشی جەستەیان دابەزاندووە، لە بەرامبەردا ئەو چارەخوازانەی دەرزی سیماگلوتایدیان بەکارهێناوە نزیکەی 13.3 لە سەدای کێشی جەستەیان دابەزاندووە. لەبارەی کەمبوونەوەی تیرەی کەمەر، لە ئەنجامی توێژینەوەکەدا دەرکەوتووە، بە گشتی بەکارهێنانی دەرزی تێرزپێتاید نزیکەی 18.4 سانتیمەتر تیرەی کەمەریان کەمیکردووە، لە کاتێکدا بەکارهێنانی دەرزی سیماگلوتاید 13 سانتیم تیرەی کەمەریان کەمیکردووە. لەمەوە دەرکەوتووە کە بەکارهێنانی دەرزی تێرزپێتاید کاریگەری زیاترە بەراورد بە بەکارهێنانی دەرزی سیماگلوتاید. ئازیزانم هەروەک چۆن من بۆم باس کردن کە دەرزی تێرزپێتاید لەبەرەوەی بە دوو شێواز ئیشەکە یاخود بە دوو وەرگری جیاواز ئەنووسێت لە جەستەیە بۆیە ڕێژەی ئیشکردنی باشترە لە سیماگلوتاید و وەکو لە هەواڵەکەش ڕێژەکانی پێوتین کە ڕێژەی هەم دابەزاندنی کێش هەم ڕێژەی کەمەر زیاتر لە تێرزپێتایددا کاریگەرترە. بەڵێ جا لیندە هەر لە توێژینەوەکەشا ئاماژەی پێیاوە ئەوانەی کە تێرزپێتاید بەکارئەیەنن 18.4 سانتیمەتر ڕێژەی کەمەریان کەمتر بۆتەوە ڕاستە. بەڵام ئەوانەی کە سیماگلوتاید بەکارئەیەنن 13 سانتیم کەمەریان کەمتر بۆتەوە و کێشی لەشیان دابەزیوە جا ئەمە بەدڵنیایەوە هۆکارەکەی جیاوازە هۆکارەکەی وەک ئەوەی کە تۆ باست کرد ئەو جۆری ئەو وەرگر و ئەو receptor انەیە کە لیندا باسی کرد کە تێرزپێتایدەکەیان بە دوو دانەیە بەڵام ئەمەیکەیان بە یەک دانەیە بەڵام بە ورد و درشتیش زیاتر ئەمڕۆ لەسەری ئەڕۆین کە بزانین ئایا کامیان سەلامەترە، کامیان پێویستە بەکار بێنرێ، کێن ئەو کەسانەی کە ئەتوانن بەکاری بێنن، کێن ئەو کەسانەی کە ناتوانن بەکاری بێنن. لەوانەیە زۆر زۆر کەس هەبێ لە ماڵەوە ئێستا دانیشتبێ ئەگەر کێشێکی زیادەی هەبێ بیر لەوە بکاتەوە کە بە بەکارهێنانی ئەم دەرزیانە بتوانێ بە ئاسانتر کێشی لەشی خۆی دابەزێنێ، بەڵام لەوانەیە جۆرێک و نەخۆشیەک و کێشەیەکی هەبێت کە نەتوانێ بەکاری بێنێ. بە دڵنیایەوە ئەمڕۆ بە ورد و درشتی لەسەر ئەوە ڕۆین و زانیاری زیاتری لەسەر بڵاوەکەینەوە. بێگومان ڕاستە ڕاسان دەستی خۆش بێ ئنجا ڕاسان با باسی زیانە لاوەکەکانیش بکەین چونکە هەر دەرمانێک هەتا پاراستۆڵێک کە ئەی خۆیت و پێت وایە کە زۆر کاریگەری نییە کۆمەڵێک زیانی لاوەکی زۆری هەیە ئەی بزانین ئەو دوو دەرزیە کە بە دوو شێواز ئیشەکە بۆ دوو نەخۆشی جیاواز ئیشەکات چ زیانێکی لاوەکی هەیە بۆ جەستەمان با بەیەکەوە بینەر بین فەرموون. مایۆ کلینیک زیانە لاوەکیەکانی بەکارهێنانی دەرزی تێرزپێتاید ڕادەگەیەنێت. تێرزپێتاید دەرزییەکی هەفتانەیە، بەکاردێت بۆ دابەزاندنی کێش و چارەسەرکردنی نەخۆشی شەکرەی جۆری دوو. لەبارەی میکانیزمی کردنی دەرزییەکە شارەزایان دەڵێن، تێرزپێتاید ئارەزووی خۆراک کەمدەکاتەوە و هەستی تێربوون دەهێنێتە ئاراوە. سەرەڕای سوودەکانی بەکارهێنانی ئەم دەرزییە، لە هەندێک حاڵەتدا کەسی بەکارهێنەر ڕووبەڕووی کۆمەڵێک گرفت و ناڕەحەتی دەکاتەوە. پسپۆڕانی مایۆ کلینیک دەڵێن، لەبەر ئەوەی تێرزپێتاید گواستنەوەی خۆراکە لە گەدەوە بەرەو ڕیخۆڵە خاو دەکاتەوە، مەترسی تووشبوون بە قەبزی و دڵتێکەڵهاتن و ڕشانەوە زیاتر دەکات. توێژەران دەڵێن، هەوکردنی پەنکریاس یەکێکی دیکەیە لە مەترسییە گەورەکان، بۆیە پێویستە لەسەر چارەخواز کاتێک هەستی بە ئازاری توندی ناوچەی سک کرد، ڕاستەوخۆ سەردانی پزیشک و پسپۆڕی تایبەت بکات. جا ئەوەی جێگەی سەرنجە بەدەر لە گرفت و کێشە تەندروستیەکانی کۆئەندامی هەرس، پزیشکان ئاماژە بەوە دەکەن دەرزیی تێرزپێتاید جەستە وشک دەکاتەوە و وشکبوونەوەی جەستەش مەترسی سستبوون و سەرهەڵدانی نەخۆشەکانی گورچە گورچیلە زیاتر دەکات. لەلایەکی دیکەوە زانایان دەڵێن کەمبوونەوەی ئاو ئارەزووی خواردن سەرەڕای ئەوەی یارمەتی دابەزاندنی کێش دەدات، لە هەندێک حاڵەتدا گرفتەکانی سەر ئێشە و بێهێزی و لەدەستدانی ماسولکەی لێدەکەوێتەوە، ئەگەر بێتو ڕێژەی خواردنی خواردنە پرۆتینەکان زیاد لە پێویست کەم ببێتەوە. لەبارەی شێوازی بەکارهێنانی ئەم دەرزییە شارەزایان ئامۆژگاری چارەخوازەکان دەکەن کە بە هیچ جۆرێک دەرمانی تر لە ماوەی بەکارهێنانی ئەم دەرزییەدا بەکارنەهێنن بەتایبەت حەبی ئەسپرین و دەرمانی چارەسەری ڕەبۆ و کۆکە و تای بەرز و کۆنترۆڵکردنی ئارەزووی خواردن، تەنها لە کاتێکدا نەبێت کە پزیشکێکی پسپۆڕ خۆیان بۆیان دەنووسێت. ئازیزانم لە هەواڵی یەکەمما باس لە سوودەکانی ئەم دوو دەرزیەمان کرد کە چ سوودێکی هەیە و چ ئەنجامێکی باش و سەرسوڕهێنەری هەیە بۆ دابەزانی کێش. لەم هەواڵەشا باسمان لە زیانە لاوەکیەکانی کرد. هیچ دەرمانێک، هیچ نەشتەرگەرییەک، هیچ پرۆسەیەک کە تۆ ئەنجامی هەیی بەبێ زیانی لاوەکی نییە. زیانە لاوەکیەکانیش لە کەسێکەوە بۆ کەسێکە ئەگۆڕێ. لەوانەیە ئەو زیانە لاوەکیانەی کە لە منا دەرکەوێ لە تۆیا دەرنەکەوێ. بە پێچەوانەشەوە. لێرە زیانە لاوەکیەکانی زۆر ئاماژەی پێیە. یەکێک لە زیانە لاوەکیەکانی کە زۆر مەترسیدارە وشکبوونەوەی جەستەیە کە بە دڵنیاییەوە زیان بە گورچیلەکانمان ئەگەیەنێ. لەگەڵ وشکبوونەوەی بەردەواما لەوانەیە تووشی سستبوون و سستبوونی گورچیلەکانمان ببین دوایەوە پێویستمان بە چاندنەوەی گورچیلەکان بێ کە ئەمەش بەڕاستی پرۆسەیەکی قورس و کۆمەڵێک کێشەی زۆر بە دوای خۆیان دروستەکە بۆیە پێویستە بەوەیە کە زۆر لەژێر ڕێنمایی چاودێری وردا ئەم دەرزیە بەکاربێنی ناکرێ هەریەکە و هەڵسێ لە خۆیەوە لە صەیدەلیەکەوە ئەمانە بکڕێت و بەکاری بێنێ بۆ خۆی چونکە بە دڵنیاییەوە زیانی لاوەکی هەیە. ئێستا ئێمە لێرە باسمان لە زیانە لاوەکیەکانی کرد. ڕاستە بێگومان کۆمەڵێک زیانی لاوەکیمان باس کرد لەوانە ڕاسان باسی ئەوەی کرد کە زیانی بۆ گورچیلە هەیە جیا لەوە زیانی بۆ پەنکریاس هەیە بۆیە کاتێک کە بەکاری ئەهێنیت ئەگەر دکتۆریش بۆی نووسیبێتیت ئەگەر هەستت کرد بە ئازارێکی زۆر لە سکتا پێویست دەکات کە بڕۆیتەوە بۆ لای دکتۆرەکەت و ڕاوێژی پێ بکەیتەوە دووبارە. لەبەرئەوەی دەرزی کێش دابەزاندنە لەوانەیە زۆر جار لەناو خەڵکا بڵاو بێت بچێ خۆی بیکڕێت یان کەسێک ئەڵێ من کێشم بەوە دابەزی ئەویش ئەچێ ئەیکڕێ ئەویش ئەچێ بەکاری ئەهێنێت بەڵام ئەمە بەو شێوەیە نابێت ئەبێت کۆمەڵێک دەرمان هەیە لەگەڵ یا نەخورێت ئەگەر بێت و کەسەکە خۆی کێشەی گورچیلەی هەبێ نەیخوات یاخود لە ژێر ڕێنماییە بیخوات یاخود ئەگەر بێت و کەسەکە ئەسپرین بەکاربێنێ نابێ ئەو دەرزیە بەکاربێنێ ئەگەر خۆت بچی بیکڕیت بە دکتۆر نەڵێیت ئەو کاتە نازانیت ئەو شتە. ڕاستە جا لیندا ئێستا بینەران ئەڵێن ئەڵێن ئێوە لە هەواڵی یەکەمە پێتان وتین باشە لە هەواڵی دووەمە پێمان ئەڵێن خراپە ڕاستە. ئێستا بەکاری بێنین یا بەکاری نەیەنین؟ بەکاری ئەهێنین بەڵام لە ژێر چاودێری دکتۆر. تەواوە و ئەمڕۆش زیاتر بە ورد و درشتی پێتان ئەڵێین کە بەکاری بێنن و چۆن بەکاری بێنن و یاخود بەکاری نەیەنن بە ورد و درشتی لەگەڵ ئەوە ئەڕۆین لەگەڵ دکتۆرە بەڵام پێش ئەوەی بچینە لای ئەوە یەکێکی تر لە دەرزییەکانی ترمان هەیە کە ئەم جۆرە دەرزییەیان باس لەوە ئەکا کە زۆربەی ئەو کەسانەی کە کێشی زیایەیان هەیە یاخود قەڵەون لەگەڵیانا زۆر جار بەداخەوە تووشی یەکێک لە نەخۆشیەکانی کەن بۆ نمونە لەوانەیە زەخت بێ یاخود شەکرە بێ واتە بەرزە فشاری خوێن یاخود شەکرە یاخود نەخۆشیەکانی دڵ و جۆرە نەخۆشیەکی تر. زانایان و توێژەران توێژینەوەیەکیان ئەنجامیاوە بۆ جۆرێکی جیاواز لە دەرزییەکی تر کە لێرەیا ئەم دەرزییە ئەتوانێت لەگەڵ دابەزاندنی کێشەکەتا ئەو حاڵەتە و ئەو نەخۆشیە درێژخایەنەی کە هەتە چ جا ئەگەر شەکرە بێ یاخود بەرزە فشاری خوێن بێ ئەتوانێ باشتری بکات. جا با بەیەکەوە زانیاری زیاتر لەبارەی ئەم دەرزییەوە وەرگرین. فەرموون. توێژینەوەیەکی خزمەتگوزاری تەندروستی نیشتیمانی لە بەڕیتانیا ڕایدەگەیەنێت، بەکارهێنانی دەرزی دابەزاندنی کێش لە جۆری، GLP-1، تەندروستی گشتی جەستە بەرەو باشبوون دەبات. توێژینەوەکە بە بەشداری 1270 چارەخواز بەڕێوەچوو، بەشێکی زۆریان سەرەڕای قەڵەوی بەدەست نەخۆشی شەکرەی جۆری دوو، بەرزبوونەوەی فشاری خوێن و دڵەڕاوکێوە دەیانناڵاند. ئەنجامی توێژینەوەکە دەریخستووە، ئەو چارەخوازانەی دەرزی GLP-1 یان بەکارهێناوە پاش نۆ مانگ نزیکەی 12% ی کێشی جەستەیان دابەزیوە، لەگەڵ ئەوەشدا ئاستی شەکرەی خوێن و ئاستی فشاری خوێنیان بە ڕێژەیەکی بەرچاو کەمیکردۆتەوە. ئەوەی جێگەی سەرنجە زۆربەی ئەو چارەخوازانەی کەمتر سەردانی پزیشکە پسپۆڕییە جیاوازەکانیان کردووە بە بەراورد بە کاتی پێش بەکارهێنانی دەرزییەکە. نزیکەی 60% ی بەشداربووانیش ئاماژەیان بەوە کردووە کە دۆخی تەندروستییان بە جۆرێک باشتر بووە، پێویستیان بە سەردانکردنی پسپۆڕە جیاوازەکان نەماوە. لەم بارەیەوە شارەزایان دەڵێن، بەکارهێنانی ئەم جۆرە دەرزییانە پارێزگاری لە تەندروستی گشتیی جەستە دەکات و یارمەتی چارەخوازان ببورن یارمەتی چارەخوازان دەدات لە دوورکەوتنەوە لە کۆمەڵێک گرفتی تەندروستی، سەرەڕای ئەوەش فشاری سەر ناوەندە خزمەتگوزارییە تەندروستییەکان کەم دەکەنەوە و ئەرک و قورسایی لەسەر شانی پزیشکان و کارمەندە تەندروستییەکان ئاسانتر دەکەن. جا ئازیزانم. لێرەیا ئەم دەرزییە لە تازەترین توێژینەوەیە ئەوەی سەلماندووە کە ئەو کەسانەی شەکرەی جۆری دوو یاخود بەرزەفشاری خوێن و نەخۆشی دڵەڕاوکێ و زۆر نەخۆشی تریان هەیە ئەم دەرزییەیان بەکارهێناوە لە دوای نۆ مانگ 12% کێشی لەشیان دابەزیوە و لە هەمان کاتیشا حاڵەتەکەیان باشتر بووە ئەو نەخۆشیەی کە هەیان بووە چ جا شەکرەکە بێت یاخود بەرزەفشاری خوێن یاخود دڵەڕاوکێکە بێت. زۆر جار لەوانەیە ئەو قەڵەوییە کێشەیەکی لایەنی دەروونیشت بۆ دروست بکات بەدڵنیایەوە دڵەڕاوکێ و خەمۆکی و لەوانەیە ڕاڕایی و قەلەقی و بۆ دروست بکات بۆیە هۆکارێکە بۆ ئەوەی کە ئەم حاڵەتەشت چاکتر بکا. لێرەیا ئەم توێژینەوەیە ئاماژەی بەوەیاوە کە ئەو کەسانەی ئەم جۆرە دەرزییەیان بەکارهێناوە لەگەڵ دابەزانی کێشیانا ئەو حاڵەتەی کە هەشیان بووە باشتر بووە بە خۆشحاڵیەوە. ڕاستە دەست خۆش بێ ڕاستان جا جیا لەوە چیرۆکێکی سەرنجڕاکێش هەیە کە ئەمەوێ باسی بکەم ئەویش چیرۆکی تریسی مۆرگانە کە ئەکتەرێکی بەناوبانگی ئەمریکیە کە خۆی بەدەست شەکرەی جۆری دوو قەڵەویەوە ناڵاندوویەتی باسی لەوە کردووە کە پێشتر بەهۆی شەکرەکەی و بەهۆی قەڵەویەکەیەوە زۆر ژیانی ناڕەحەت بووە، بەڵام دوای ئەوەی کە چۆتە لای دکتۆرەکەی و دەرزی ئۆزەمپیکی بۆ نووسیوە، دەرزی ئۆزەمپیک هەر semaglutide ە بەڵام ناوە بازرگانیەکەیەتی، دوای ئەوەی ئەوەی بەکار هێناوە کۆمەڵێک شت لە ژیانیا گۆڕاوە و خواحافیزی لە کۆمەڵێک کێشەی جەستەیی کردووە. بەڵێ جا لیندا تریس مۆرگان ئەو کاتە لە ساڵی 1996 یەکەم جار زانی کە شەکرەی جۆری دووی هەیە. لەگەڵ ئەم نەخۆشیە بەردەوام بوو لەگەڵ ئەم نەخۆشیە ژیا تاوەکو لە ساڵی 2010 لەو کاتەیە هەستی بەوە کرد و درکی بەوە کرد کە پزیشکان بە هۆکاری شەکرە نەخۆشی شەکرەی جۆری دووەکە و لەگەڵیشە بە هۆکاری زۆر خواردنەوەی کحول لە تریس مۆرگانە بڕیاری ئەوەیان نا کە سەیریان کرد کێشەیەکی گورچیلەیان هەیە بۆیە بڕیاری ئەوەیان نا کە گورچیلەکەی بۆ حەل کەن و بڕیاری چاندنەوەی گورچیلەی بۆ ئەنجام بدەن. جا بەدڵنیایەوە چاندنەوەی گورچیلە و پرۆسەی ئەنجامدانی چاندنیەوەی گورچیلە پرۆسەیەکی زۆر قورسە کە لەم ئەکتەرە بەناوبانگەیە کردوێتی بۆیە لە سەرەتاوە لە 1996 یەکەم جار دەستنیشانەکەی حاڵەتەکەی کراوە لە سەرەتاوە لەگەڵ ژیاوە بەڵام بە هۆکاری ئەوەی کە کحول و خواردنەوە کحولەکانی زۆرتر لەگەڵا خواردۆتەوە لەگەڵ ئەم نەخۆشیەیە لە 2010 چانەوەی گورچیلەی بۆ ئەنجام دراوە کە پرۆسەیەکی قورس بووە بەڵام بە خۆشحاڵیەوە سەرکەوتنێکی بەخۆیەوە بینیوە لەو کاتەیا. ڕاستە بێگومان ئینجا جیا لەوە باسی لەوە کردووە کە دوای بەکارهێنانی ئەم دەرزییە هەستی بە باشبوون کردووە و زیاتر هەستی کردووە کە توانێت چالاکی بکات و زیاتر هەستی بە وزەی جەستەی خۆی کردووە. ئینجا ئەمەوێت باسی بابەتێکی ترتان بۆ بکەم ئەویش ئەوەیە بەکارهێنانی ئەم جۆرە دەرمانە هەم بە شێوەی دەرزی هەیە هەم بە شێوەی حەب هەیە ئینجا ئەمەوێت جیاوازیەکتان بۆ بکەم کە ئایا دەرزی و حەب فەرقی چییە یاخود جیاوازی چییە دەرزی بەکارهێنانی خێراترە ینی چۆن بڵێی باشتر ئیشەکات خێراتر ئیشەکات زووتر هەست بە کاریگەریەکەی ئەکەیت بەڵام حەب بە شێوەیەکی هێواشتر ئیشەکات دەرزی ئەبێت با سەرەتا باسی حەبەکە بکەم کە ئەبێ ڕۆژانە بیخۆیت، بەڵام دەرزی بە پێی جۆری دەرزیەکە کە چ دەرمانێکە ئەوە هەڵەبژێردرێت کە ئەگەر هەفتانە بیخۆیت یاخود ڕۆژانە بەکاری بهێنیت. ئەگەر باسی نرخ بکەین لە ڕووی نرخەوە حەبەکە هەرزانترە بەڵام دەرزیەکە نرخی گرانترە. ڕاستە بەدڵنیایەوە هەر یەک لە حەب و دەرزیەکەش هۆکارە بۆ ئەوی کە هەڵی بژێرێ پزیشکێکی پسپۆر هەڵی بژێرێ بۆ ئەوی کە کامیان بەکار بێنرێ. بۆ نمونە لەوانەیە حەبەکە بۆ من سوودی زیاتر بێ لەوانەیە دەرزەکە بۆ یەکێکی کە سوودی زیاتر بێ هینی خۆشت بۆی هەیە بەرمنە خۆت بە کامیان مورتاحتری بەڵێ بەڵێ لەوانەیە دەرزەکە کاریگەری سەرعتر و خێراترە بەڵام لەوانەیە حەبەکە کاریگەری هێواشترە بۆیە بەدڵنیا کەوتۆتە سەر بڕیاردانی خۆشت کە بە کامیان زیاتر قەناعەت من دنیام بەنێ دەرزەکە لە خۆم نادەم لەوانەیە ئەوە هەبێت لەوانەشە یەکێ بڵێ بڵێ من حەزەکەم زووتر کاریگەریەکە تیاما دەرکەوێت بەڵام پێویستە لەو کاتەشا تۆ زیانە لاوەکیەکانی دەرزەکە بزانی لەوانەیە حەبەکە زیانە لاوەکیەکانی کەمتر بێ جا ئەمڕۆ بەدڵنیایەوە باس لە هەر یەک لە حەب و لە دەرزەکە شەکەین بەدڵنیایەوە زیاتر ئەچینە ناو بابەتەکەوە کە بەکارهێنانی ئەم دەرزیانە چ سوودێکی هەیە بەدڵنیایەوە کاتێک کە یەکێک ئەم دەرزیانە بەکارێنێ بە تەئکید نەخۆشیەکی کەشی ئەبێ لەگەڵیا هەبێت ئیشەڵا ئەگەر واش نەبێ وە خێر عەلا خێر بەڵام ئەگەر یەکێ لە نەخۆشەکانی لەگەڵا بێت بۆ نمونە لەگەڵ وەکۆی کە باسمان کرد شەکرە و نەخۆشیەکانی بەرزە فشاری خوێن و زۆر جار خوا نەخواستە بگا بە جەڵدەی دڵ و نەخۆشەکانی دڵ یاخود گیرانی خوێنبەرەکانی دڵ زۆر جار ئەم دەرزیە هۆکارێکە بۆی کە ئەم حاڵەتەش و ئەم نەخۆشیەشە تیایە چارەسەر بکات و تێیا باشتر بکات ئەمە هۆکارێکە بۆ ئەوەی کە بتانی ئاسانتر بگەی بە چارەسەر ئەتوانی بگا بەوەی کە ڕێژە و ئەو هۆکارانی کە لە نێوان کارمەندانی تەندروستی و نەخۆشخانەکانە هەیە بتانی ئەو زەخت و ئەو ئەرکەی کە لەسەر ئەوانە کەمتری بکەینەوە بتوانین ڕێژەی چارەسەر بۆ خۆشمان باشترکەین بەدڵنیایەوە لەو کاتەیە. ئەوە زۆر یانی کاریگەری هەیە کە خۆت. پێت وابێ بە دەرمانەکە چاک ئەبیتەوە چونکە لە ڕووی دەروونیەوە ئەگەر بێت و خۆت پێت وابێ بەو دەرمانە چاک نابیتەوە زۆر کاریگەری هەیە بۆ ڕێژەی ئیشکردنی دەرمانەکە لەسەر جەستەت چونکە لایەنی دەروونی لایەنێکی گرنگە بێگومان کاریگەری تەواوی لەسەر جەستە بێت جا جیا لەوە شێوازی بەکارهێنانی دەرمانەکە پێویست دەکات چۆن دکتۆرەکە پێتەڵێ بەو شێوەیە بەکاری بهێنیت بەرمونە بیرە نەچێتەوە یاخود شتێک نەبێت بۆ کۆی گرنگی پێنایت چونکە دەرزیەکە بەرم ئەگەر دەرزیەکە لەو جۆرە بێت کە هەفتانە بەکاریە تۆ بە هەڵە ڕۆژانە بەکاری بێنی کارەسات دەنێتەوە ڕاستە. کەوایە پێویستە کات کە هەر دەرمانێک وەرەگریت ئەوە هیچە بێ بە ڕاوێژی دکتۆر بێ بە تایبەت دەرمانێکی لەو شێوەیە چونکە من بۆیە دووبارە ئەو ئەڵێمەوە چونکە ئەمە هی کێش دابەزاندنە زۆر خەڵک خۆی ئێچە ئەیکڕێت ینی من خۆم زۆر بیستومە هەتا لە کەسی نزیک خۆم ئەیبینم کە خۆی حەزەکە بچێت لە سەیدەلە وەرەگرێت و تاو بێ سەر ئێشە ناوێت بەدوایە بچێت و کێشەکەی چییە و هۆکارەکەی چییە چونکە لەوانەیە ئەسەنەوەی تۆ ئەی کڕی دەرمانەکان شێوازیان جیاوازە هەریەکە و بە شێوەیەک ئیشەکەن لەوانەیە ئەوەی تۆ کڕیت بۆ شێوازی جەستەی تۆ گونجاو نەبێ ئەسڵەن. بەدڵنیایەوە جالیندا زۆر زۆر ئەو پرسیارەشمان لێکراوە تەئکیدم تۆش ئەو پرسیارە زۆر لێکراوە منیش ئەو پرسیارەم زۆر لێکراوە کە ئەم دەرزیە چۆن بەکاری بێنین یاخود دەتوانین خۆمان بچین بیکڕین یان نا ڕاستە. خۆ هەیە خۆ لە دەرمانخانەکان هەیە بەڵام بەبێ بەکارهێنانی دکتۆر و بەبێ ڕەچاوی دکتۆر زیانە پێ ئەگەێنێ نەک چارەسەری هەیە لەوانەیە بۆ ماوەیەکی کاتی سوودێکی لێ ببینی بەڵام لەوانەیە تۆ یەکێک لە حاڵەتەکانە هەبێ کە نەکرێ لەگەڵ ئەم ئەم دەرزیەیا بتوانی بەکاری بێنی جا لێرە ئەمڕۆ ئێمە پێتان ئەڵێین چەند کەس لە جیهانا بەکاری ئەهێنێ بە دڵنیایەوە هەرێک لە ئێمە زۆر زۆر پرسیاری ئەو دەرزیەمان لەسەر کراوە بەڵام با ئامارێکی جیهانی بزانین تا ئێستا لە جیهانا چەند کەس بەکارهێنانی ئەم دەرزیەن لە ئێستا ئەگەر هاوکارانم یارمەتیدەرم بن گرافیکەکەمان بۆ بخەنە سەر wall ەکە بۆی زیاتر لەسەر ئامارەکان بدوێین کە لە ئێستایا لە جیهانا زیاتر لە 100 ملیۆن کەس ئەم دەرزیە بەکارئەهێنێ. ڕێژەیەکی زۆرە سە ملیۆن کەس، وا مەزەندە ئەکرێ کە بەرەو زیاتر بڕوات و ئەم سە ملیۆنە لە بەرزبوونەوەی زیاتریشا بڕوا. جا زۆرترین ڕێژەی بەکارهێنان و ویستنی ئەم دەرزیە لە ئەمریکاوە سەری هەڵداوە. ئەمە هۆکارەکەی بۆ ئەگەڕێتەوە بۆچی کە زۆرترین قەڵەوی لە ئەمریکاوە هەیە. زۆرترین ڕێژەی قەڵەوی تا ساڵی 2050 وا مەزندە ئەکرێت کە ئەم قەڵەویە زۆر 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 زیاتر بێ بەداخەوە لە ئەمریکایە قەڵەوی لە مناڵانیشا زۆر زۆر زیاترە و بەر لە هەمان کاتیشا بە لە گەورانیشا ئەمە هۆکارەکەی ئەگەڕێتەوە بۆ خواردنە خێراکان ڕێژەی خواردنە خێراکان هەر خۆی خودی خواردنە خێراکان لە ئەمریکاوە سەری هەڵاوە و هەموو براندەکانی کە هەیە لە ئەمریکاوە سەریان هەڵاوە هاتوونەتە وڵاتەکانی کەوە هۆکارەکەی بۆ ئەو ئەگەڕێتەوە کە یەکەم وڵاتە زۆرترین ئەم ڕێژەی دەرزیەی تیا بەکارهێناوە قەڵەوێکەیە ڕێژەی قەڵەوی زۆر زۆر زۆرە بە یەکێک لە نەخۆشەکانی هەژمارەکرێت لە ئێستایا لە ئەمریکا بە یەکێک لە نەخۆشیە درێژخایەنەکان هەژمارەکرێت لەگەڵ بەرزە فشاری خوێن و لەگەڵ شەکرە ناوی قەڵەوی و ناوی غودە و ناوی کەمخوێنی و ئەمانە ئەوترێ واتە بە یەکێک لەو نەخۆشیە درێژخانانە هەژمارەکرێ کە لەگەڵ پێنج نەخۆشەکانی کەیە کە زۆربەی جار ئێمە باسیانەکەینەوە جا بەدڵنیای ئەمە هۆکارەکەی ئەوەیە کە ئەم سە ملیۆنە بڕێکی زۆر زۆری لە ئەمریکایە و بەردەوامیش خواستی خەڵکی زیاترە لەسەر کە بە بەردەوام خواستی خەڵکی زۆر زۆر لەسەرە بۆیە ئەمە بۆتە هۆکارێ بۆ ئەوی کە توێژەران بە بەردەوامی پیان بیانەوێت توێژینەوەی تازەی لەسەر دروستکەن بۆ ئەوەی باشترین جۆری لەسەر بڕیار بدەن کە کامەیان باشە بۆ چ چارەخوازێ. ڕاستە بێگومان دەست خۆش بێ ڕاسان بەڕاستی ئێمە دووبارەیینەوە سەر شێوازی ژیان کەواتە ئەزانین هەمووی کاریگەری شێوازی ژیانە بەرمونە قەڵەوی کە ڕوو ئەیا ئێستا باسی ئەوەت کرد کە لە ئەمریکا زۆر زۆر ڕێژەکەی بەرزە هۆکارەکەی ئەوەیە کە شێوازی ژیانیان خواردنە خێراکان زۆر ئەخۆن کەوایە پێویست دەکات ئێمە ئاگاداری شێوازی ژیانمان بین بۆ ئەوەی دوور بین لەو نەخۆشیانە، ئەسڵەن پێویستمان بەو دەرمانانە نەبێت کە ئێستا ئێمە باسمان کرد، بۆ ئەوەی کە دوور بین لەوەی کە ئەو دەرمانانەش بەکاربێنین، چونکە ئێمە باسی سوودەکانمان کرد بۆ کێشەکە، بەڵام باسی زیانەکانیشمان بۆ کردن کە هیچ دەرمانێک نییە زیانی لاوەکی نەبێت. هەر لە کۆنەوە لیندا وتراوە سێوە بخۆ و واز لە دکتۆر بێنە مەچۆ بەلای دکتۆرا. ئەی وانیە ئەوە نەنکم بە هینی ئەوت بە لیمۆی ئەوت دکتۆر لیمۆ. تەواو ئیتر ئەوەش وەکو ئەوە ئەوانە وایە. زۆر ئەڵێ باش. ئەڵێ بە بە تەندروستی بخۆ تەن خواردنێکی تەندروست بخۆ و دوور بە لە دکتۆر و دوور بە لە بەکارهێنانی ئەم دەرزیانە چونکە بەڕاستی ئەمە هەر خودی خۆی کۆمەڵێ سەرئێشە دروست دەکات کاتێک کە تۆ ئەتەوێ ئەم دەرزیە بەکاربێنی کۆمەڵێ زیانی لاوەکی بە دوای خۆیایەت. ڕاستە. جا ئەمڕۆ بە ورد و درشتی لەسەر ئەم دەرزیە قسە ئەکەین یەکە بە یەکەی پرسیارەکانمان ئاڕاستەی پزیشکێکی پسپۆڕەکەین تایبەت بە بابەتەکە کۆمەڵێ پرسیاری زۆر زۆرمان هەیە بۆی وەڵامی تەواومان دەستکەوێ بەڵام پێشەوە وچانێکی کورت وەرەگرین و ئەگەڕێینەوە بۆ لاتان. دووبارە سڵاو ئازیزانم ئەمڕۆ باسی دەرزی کێش دابەزاندنتان بۆ کەین جا بۆ ئەوەی بە وردتر باسی بکەین میوانداری زۆر بەڕێز دکتۆر کامەران ژاژڵەیی پسپۆری زانستی خۆراکمان کردووە دکتۆر بەخێر بیت. زۆر سپاس. زۆر سپاس دەکەم بژیت. دکتۆر جۆرە جیاوازەکانی دەرزی کێش دابەزاندن چین؟ ڕاستەکەی بڵێن ئەو جۆرانەی کە بڵێن ڕێگە پێدراون تا ئێستا و دەرزی دیارە ناوەکەی خۆی مەبەستمانەوەی لە ڕێگەی دەرزیەوە بەکارێنرێ ئەوەی کە زۆر زۆر بڵێن لە جیهانا باوە بریتە لە semaglutide کە ینی بە هەندێ ناوی بازرگانی بە ویگوفی و بە هەروە بە ئۆزەمبیک ئەوەی کە زۆر زۆر ناسراوە لەگەڵ مۆنجارۆ ئەوە tirzepatide ە هەروە ساکسندامان هەیە لە مانگی سێی ئەم ساڵیشە دواجار یانی هەر لە جەما semaglutide لە گروپی semaglutide ڕێگە پێدراوە کە لە ڕێگەی حەپەوە کە لە ڕێگەی بەکارهێنانی حەپەوە بەکاربێنرێ و لە مانگی سێوە کەوتۆتە بازارەوە بە جارێ نەگەیشتۆتە کوردستان کەەوە ئەکرێ ئەو کەسانە بەکاربێنرێ کە کەمێک ترسیان لە بەکارهێنانی دەرزی هەیە هەر بە شێوازی گشتی نەخۆش لە هەموو جیان و لە کوردستان بە تایبەتی کە باسی دەرزیەکەی جۆرێک ترسیان لێی هەیە، ئایا ترسەکە ئەگەڕێتەوە بۆ سەردەمی مناڵی یاخود نازانم هۆکارەکەی بەڕاستەکەی چیە چکە ئەوە بواری من نیە تا بڵێم هۆکارەکەی چیە بەس ڕەنگە ئەمەیان کۆی دەرزیەکان ئەوەی کە تا ئێستا ڕێگە پێدراوە ئەو سێ جۆرەمان هەیە هەروا لەگەڵ ئەوەی کە وتمان لە ڕێگەی دەمەوە بۆ کو حەب بەکارێنرێ ئەمانە لە ڕاستیا من ڕاپۆرتەکەم بینی کە پێش بەرنامەکە بوو دەستان خۆش بێ ئەمانە شۆڕشێکی نوێن لە چارەسەرکردنی قەڵەوی یانی ڕوونە قەڵەوی یەکێکە لە هەرە کێشە هەرە باوەکانی جیهان و بە باوکی نەخۆشیەکانیش پێناسە ئەکرێ ئێمە هەر باسێک لە نەخۆشیەکان بکەین تەماشاکەی کێشی تەندروست و دابەزاننی کێشێکە لە هەنگاوەکان بۆ پارستنی لەو نەخۆشیانەی کە ڕەنگە دووراودوور سەیری بکرێ ڕەنگە زۆر پشی لە وڵاتی ئێمەشا زۆر زۆر باوە بۆ نموونە کێشەی جومگەکانی ئەژنۆ و فەقەرات و ئەمانە کە زۆر باون بە تایبەتی سەوەفانی ئەژنۆ و لەگەڵ ئی حەوز ئەمە لە خانمانە زۆر زۆر باوە لە پیاویشە هەیە بەس کێشەکە زیاتر لە خانمانە باوە ئەمانە بەشی زۆریشان بەوەی ئازارەوە بێ بەهۆی ئەوەی کە ناتوانم بجوڵێن هەروە لەگەڵ خواردن و ستایلی ژیانی ناتەندروست کێشیان زۆرە. تەنها ئەگەر بۆ پێنج کیلۆش ئەو کەسە کێش دابەزێ جا ڕێگەکە هەرچی بێ مەرج نیە لە زیگارەکان زۆر گۆڕانکاری بەسەر ئەیەرێ بەسەر ئەو کەسەیە تەنانەت ئەو کەسانەی کە نەشتەرگەری گۆڕینی جومگەشیان بۆ ئەکرێ ئەگەر بێت و پێش نەشتەرگەریەکە چەند کیلۆیەک دابەزن ئەنجامەکەی زۆر زۆر باشترە بێ و دوای ئەوەی کە گۆڕینی جومگەکەشیان بۆ کرێ یەکێ لە ڕمایەکانی هاوپیشەکانمان لەو بوارە ئەوەیە ئەو کەسە هەوڵ با کێشی نزیکی کێشی نمونەی و تەندروست بێ گەر بتوانێت. زۆر چاکە دکتۆر چۆن دیاری ئەکرێ کە کەسێک پێویستی بەم دەرزیەیە؟ زۆر جار ئێمە بیستومانە کە کێشی زیادە هەیە لەگەڵ قەڵەوی ئایا هەر کەسێکە کێشی زیادەی هەبێ ئەتوانێ بەکاری بێنێ یا بەس ئەبێ کەسێکی قەوڵ یا قەڵەو بێ یاخود هیچ ڕێنماییەک و هیچ ڕێگەیەک هەیە کە دیاری بکات ئەم کەسە پێویستی بەوەیە دەرزی بەکاربێنێ؟ ڕاستەکەی ئەو ڕێنمایانەی کە لەلایەن پزیشکانی پسپۆری زانستی خۆراک و ناوەندە تەندروستیەکان هەن، ئەو کەسانەی کە ڕێژەی بارستایی جەستەیان واتە BMI یان لە 30 زیاتر بێ ئەتوانێ بەکاری بێنێ، یاخود ئەو کەسانەی لە 27 زیاترە بەس کێشەی تەندروستیان هەیە یاخود زیاد لە کێشەیەکی تەندروستی بۆ نمونە نەخۆشی شەکرەی هەیە و BMI یەکەی زۆرە کێشی زۆرە بەس بە قەڵەو پۆڵێن ناکرێت یادمان نەچێ ئێمە کێشی زۆرمان هەیە قەڵەوی سادەمان هەیە قەڵەوی مامناوەندمان هەیە قەڵەوی زۆرمان هەیە قەڵەوی کوشندەمان هەیە ئەم پۆلینکردنەی کە ئێمە هەمیشە بەکاریێنین دواتر کێشی یاسایی یان ئەوانەی کە کێشیان کەمترە ئەگە بێت و ینی ئەوەی کە وتمان BMI یەکەی زۆر بێت ڕێژەی بارستایی جەستەی زیاتر بێت کە ئەوەی کە ئەو هاوکێشەیە ڕوونە لە بەینی کێش و باڵا و بە پێی تەمەنەکە و بە پێی ڕەگەزەکان ئێمە ئەو گۆڕانکاریانە بەسەرێ ئەمە لە دوا دوور بەڵام لە یادمان نەچێ ینی بۆ دیاریکردنی زۆری کێش و قەڵەوی گرنگە ئەو زیادەیە چەوری بێت چونکە ئێمە کەسێکمان هەیە بۆ نمونە 100 کیلۆیە بەس پیشەکەی یاخود ستایلی ڕۆژانەی وای کردووە کە بەشی زۆی ماسولکە بێ ئەم کەسە بە کێشی زۆر و بە قەڵەوی پۆڵین ناکرێت لە کاتێکا ڕەنگە یەکێکمان هەبێ 65 کیلۆ بێ بەڵام پێکهاتووی جەستەی زۆزبەی چەوری بێ چونکە لەوانەیە ئیشەکەی وەکو یەکێکی منج ئیشی ئۆفیس بێ زۆر لە ڕووی جەستەوە هیلاک نەبێ خۆشی وەرزش نەکا لەبەر هەر هۆکارێک بێ بۆیە ئەگەر هاتووە کەسە کێشی زۆر بوو BMI یەکەی لە 27 زیاتر بوو لە هەمان کاتا کێشەیەکی تەندروستی یاخود زیاد لە کێشەیەکی تەندروستی هەبوو یاخود لە 30 زیاتر بوو و خاڵێکی تریش هەیە ڕەنگە ئەمە وەکو ڕێنمایی دانەنراوە بەڵام هەمیشە لەو کەسانەی کە پێشتر چەند ڕێگایەکیان تاقی کردوێتەوە و نەیانتوانیوە سەرکەوتوو بن هەندێک حاڵەتی ترمان هەیە کە ئەتوانین بۆی بەکاربێنین بەڵام. بۆ نمونە بۆچی ئەو کەسە ڕیجێمی کردووە یاخۆ ڕێگەی تری تاقی کردوێتەوە دانەبەزیوە؟ ینی بۆ نمونە یەکێ لەوانە کۆنیشانەی کیسی هێلکەدانوانەیە کە ناوەکەی ڕاستەکەی لەم دوایە گۆڕا من وازان هەفتەی پێشوو ناوە تازەکەیم لەبەر نەکردوە جارێ بەس بەهەر حاڵ مەبەستمانەوەیە کە کۆمەڵێکی سیورد لە هینەکانە هەیە و ئەمە یەکێکن لەوانەی کە کێشیان زۆرە و دواجار تووشی کێشەی ڕەنگە نەزۆکی ببن یانی ئەمە ئەمانە ئەتوانین بۆیان بەکاربیێنین یان ئەو کەسە بۆ نمونە مقاومەی ئەنسۆلینی هەیە insulin resistance ی هەیە کە ڕەنگە ئەوانەی کە من بینی و من باشی مەسەلەن نەخۆشەکانی خۆم بکەم ئەڵێ زۆر بە خێرایی زیا ئەەکەم بەس بە زەحمەت دابەزم زۆر بە زەحمەت دابەزێ ڕیجێمەکات چەند ڕیجێمێکی تاقی کردوێتەوە یاخود ئەو کەسانەی کە ئیشتیهایان زۆر زۆرە ناتوانن کۆنتترۆڵی خۆیان بکەن ئەمە بەدەست جا ئایا ئەنجامی چییە هۆکارەکەی چییە؟ هەندێ نەخۆشی ترمان هەیە ئالوودەبوون بە خواردنیان هەیە ڕەنگە لە وڵاتی ئێمەیە ئەوەی کە زۆر زۆر باو بێ ئالوودەبوون بە برنجەکەیە ئەڵێ ناتوانم بە هیچ جۆرە برنج بێنم لەو ڕۆژانە خانمێک نازانم گەر ئاگەسا گوێی لە هینەکەمان بێ وتی ئەوەی برنج نەخوا کورد نییە یعنی بەڕادەیەک ئەمە کە باسی ئەوم کرد کە برنج یەکێکە لەو خۆراکانەی کە زۆر بە خێرایی ئەبێت هۆی زیادبوونی چەوری ورگ و لاکرەکە و ئەمانە بە تایبەت بەو شێوازەی کە لە وڵاتی ئێمە دێنرێت و بەو بڕە و بەو ڕۆژانەی کە لێ ئەخورێت ئەمە پیان ئەمە گەیشتۆتە قۆناغی ئالوودەبوون ینی ئەگەر ینی زۆر بە زەحمەتە یاخودا لە ئالوودەبوون بە شیرینی یعنی ئەمە کێشەیەکی ترمانەیە کە ئەو کەسە ئەڵێ من هیچ کێشەیەکم نییە چیم لێق مەنعەکەی مەنعەکە بە شیرینیم لێ ناتوانم مەنعەکەم لەو کاتەیە ئەگە بۆیان بەکار بێنیت یانی زۆر بە ئاسانی ئەتوانێ واز لە شیرینی بێنێ یان زۆر کەمی کاتەوە. یەکێ لە کاریگەریە لاوەکیەکانی ئەم دەرزانە بریتە لەوەی کە دڵی تێگێ وەڕشێتەوە ئەگە ئەو کەسە شیرینی بخوات یعنی یاخود ئەو کەسانەی کە کاربۆهیدراتی سادەی وەکو برنجی سپی و نانی سپی تایە تێکەڵاتن و ڕشانەوەکەی زیاترەکات بۆیە هێواش هێواش یەکێ لە هەنگاوەکان بۆی کە ئەو بە زۆری لە هەفتەی یەکەما ئەبێت یانی هەندێ لە نەخۆشەکانەوەی ئەبێ بەس دواتریش هەر کاتێک شیرینی بخوات یاخۆ بڕێکی زیاتر لە کاربۆهیدراتی سادە بخوا یەکسەر دڵی تێکەڵێ بۆ ژەمی دوای ئەوە و دواتر تۆ خۆت ئەزانی کە ئەم خواردنەم خۆی وا دێ هێواش هێواش ماوەی بەکارهێنانی دەرزیەکە لێی دوورەکەویتەوە بۆیە بۆ کۆنیشانەی کیسی هێلکەدان زۆر باشە بۆ ئالوودەبوونی خواردن باشە بەو کەسانەی کە زۆر زۆر قەڵەون. ئەو کەسانەی کە زۆر زۆر قەڵەون و ڕەنگە پێویستیان بە دابەزینێکی خێرا هەبێ لەبەر نەشتەرگەری بێ لەبەر باری تەندروستی بێ ئیتر هۆکارەکەی هەرچێ بێگومان هەندێک کەسمان هەیە کە زۆرە یان هەندێک کەس ئەو کەسە خۆی کێشی زۆرە قەڵە و بەس خۆی ئەوێ خێرا دابەزێ یاخود سەرەتا پێویستی بە یارمەتیدەرێک هەیە. یانی لە یادمان نەچێ ڕیجێم کردن و دابەزاندنی کێش بۆ ئەو کەسانەی کە قەڵەون و وەزنیان زۆرە شتێکی ئاسان نییە. ڕەنگە ئەگەر یەکێک کێشی ئاسایی بێ یاخود ینی کێشی زۆر نەبێ یان لە خێزانە کابێ هەمویان کێشیان ئاسایی بێ وەرزش بکە زۆر بە سادەی ئەیبینین جا کوڕە ڕیجێم چیە وازە نان بێنە و برنج بێنە و شیرینی مەخۆ ئەو شتانە ئەمانە بە خەڵک بڵێ ڕاستەکەی قسەیەکی زۆر زۆر یعنی بێمانایە چکە ئەگە خۆت بکەیتە شوێنی ئەو کەسەوە لە یادمان نەچێ ینی گەورەترین هۆکاری قەڵەوی و زۆری کێش پێم ئاوێزاری پێشوش باسمان کرد لێرە بوویان لە هەر بەرنمەیەکی تری کورسات بوو بریتە لە چڵێسی چڵێسی زۆر خۆری ئەمانە عیبە نین. یانی ئەمە یەکەم عەیبە نیە بەس ئەو کەسە بۆیە یەکەم قەڵەو بووە لەبەرەوەی کە خواردنە خوا بڕێکی زۆرە خوا لە هەمان کاتا چڵێسە حەزی لە هەموو خواردنەکانی جیهان هەیە بە تایبەت ئەوانەی کە دەوڵەمەندن بە چەوری و بە شیرینی ئەمە پێویستی بە یارمەتیدەرێکە ئیشتیای کەم کاتەوە میکانیزمی ئەم دەرزیانە بریتە لەوە ئەو کەسەی یەکەم ئیشتیای کەمە بێتەوە و درەنگتر برسیە بێ لە هەمان کاتیشا چەوریەکەش ئەتوێتەوە. بەڵێ بەڵێ دکتۆر باست لەوە کرد کە بۆ چیە بەکارێت ئەتوانم بڵێم وەکو سوودیش باست کرد ئەمەوێ پرسیاری ئەوە بکەم ئەگەر سوودێکی تری مابێت باسی بکەیت لەگەڵ مەترسیەکانی ئەم دەرزیە چین چونکە خۆمانەزانین کە هەر دەرمانێک کۆمەڵێک زیانی لاوەکی هەیە ئەگەر ئەومان پێ بڵیت. ڕاستەکەی ئەو تێژوونانەی کە لە چەند ساڵی ڕابردووە بە تایبەت لە دوو ساڵی ڕابردووە بڵاو کراوەتەوە لە یادمان نەچێ خۆیم دەزانە لە 2017 ینی بڵاو کراوەتەوە پێم وابێ خۆی چیرۆکەکەشی زۆر سەرنجڕاکێشە لە هینی مارمێلکەیەکە یاخود یەکێکە لە بابەتی مارمێلکە لە لیکەکەیە هینێکیان دەردۆزیوەتەوە مادەیەکیان دۆزیوەتەوە لەو peptide ەیە کە GLP-1 ەکەیە یانی دوایی بۆیان دەرکەوتە ئەمە بۆ کۆنترۆڵی شەکرە باشە دوایی کە بەکارێنرێ بۆ نەخۆشی شەکرە تەماشاکەن هەم ئیشتیایان ئەگیرێ هەم دائەبەزێن بەس حیکایەتەکەی لەوەوە دەست پێ ئەکات. یانی شتێکی سەرنجڕاکێشە وەکو هەموو داهێنانەکانی جیهانی پزیشکی بەشی زۆری بەڕێکەوت و ئەمانە بۆ و دوایی دەرکەوتووە. ڕاستەکەی توێژینەوەکان پشتگیری ئەوەکەن کە یارمەتی خۆپاراستنەیان لە نزیکەی 14 جۆر لە شێرپەنجە. جا ئایا ڕاستەوخۆیە یاخود بە هۆی ئەوەی کە کێشەکە ئاسایی ئەبێتەوە بەهۆی ئەوەیە لە یادمان نەچی قۆڵ قەڵەوی بریتیە یەکێ لە ئەگەری زیادبوونی بە شێرپەنجە زیاکە بۆیە ئایا بەکارهێنانی ئەم دەرزیە کە ئەگەرەکە کەمەکاتەوە نەتیجەی ئەوەیە یاخود هینێکی تر نازانم. هەروە ئەگەری خەمۆکی و دڵەڕاوکێ کەمەکاتەوە لە یادمان نەچێ یەکێک لەو گروپانەی کە ڕەنگە تووشی خەمۆکی ببن یاخود دڵەڕاوکێکی زۆر ببن بە تایبەت لە خانمانە ئەو کەسانەن کە کێشی زۆریان نابێت ڕەنگە لە وڵاتی خۆمانە بەس بڵێ یانی خەریکە تووشی کە ئابا بم لەبەرەوەی جلم بۆ نابێ. یاخود لەبەرئەوی ئەو کەسانەی دەوروبەری ڕەنگە بە جۆرێ لە جۆرەکان تەعلیقێکی لێ بەن بڵێن تۆ وا قەڵەو بووی بە تایبەت ئەگەر پێشتر قەڵەو نەبووبێ. لە هەمان کاتا بۆ پاراستن یانی لەمانەی کە باسمان کرد یانی ئەو کەسانەی کە کێشەی جومگەکانیان هەیە خود ئازەری ئێسک و یانی ئەمانەیان هەیە نیشانەکانیان 20% بۆ 23 کەم ئەبێتەوە و ئەگەر بات و ڕێگەیەکی چارەسەریان بۆ بگەیەنرا بۆ ماوەیەکی درێژخایەن سوودی لێ ئەبینن. هەروەها بێگومان یانی لەگەڵ دابەزاندنی کێشا ڕەنگە زۆر زۆر توێژینەوەی ترمان هەیە کە یارمەتی خۆپاراستنە لە نەخۆشیەکانی تر لە جەڵتە لە سەکتە لە ئەمانە ئەمانە ڕاستەوخۆ پەیوەندی ڕەنگە بە کۆنترۆڵکردنی شەکرەوە هەبێ لە یادمان نەچێ ئەم دەرمانانە خۆی یارمەتی کۆنترۆڵی شەکرە ئەیا لەو کەسانەی کە پێشتر ڕەنگ بوو شەکرەیان کۆنترۆڵ نەبێ تۆ ناچار بووی ئەوە هاوپیشەکانمان ئەزانن چەند دەرمانێکی بۆ بەکاربێنێ جاری وابوون ئەنسۆلین خابتی بۆ بەکاربێنە لەگەڵ سافی و چی چی هەر کۆنترۆڵ نەبووە لەبەرەوەی کەسەکە نەیتوانیوە پابەند بە بەرنامەی خۆراکی بێ بە نیسبەت کاریگەرە لاویەکانیانەوە ئێمە دوو هینمانەیە یەکەمیان ئەو کاریگەری لاوەکیانەی کە کاتین و زۆر زۆر باون بەس یعنی گەورەترین کێشەی ئەم دەرزیانە پێشەوەی باسی کاریگەری لاکەن گەورەترین کێشەی ئەم دەرزیانە بریتە لە نرخەکەی باش نرخەکەی گرانە یعنی پێش هەموو شتێک یانی ئەگەر لە یەکێ پرسێ یەکەمیان نرخەکەی ئەگەر بێت و نرخەکانی یانی دابەزێنرێت و یانی هێواش بێ ڕەنگە هەر بە تەواوەتی وای لێبێ یەکێ لە پرۆفیسۆرەکان ئەیوت ڕەنگە ڕۆژێک بێ نەشتەرگەری بڕینی گەدە ببێ بەشێک لە مێژوو ساڵی ڕابردوو نزیکەی 10,000 نەشتەرگەری بڕینی گەدە و لە ئەمریکا کەمتر کراوە بەراورد بە پێرار یعنی بزانە ڕێژەکەی چەند سەرکەوتووە کاریگەری لاوەکیەکەی بە تایبەت لە سەرەتایە کە بەکاربهێنرێ بریتیە لە دڵتێکەڵاتن، ڕشانەوە، سکچوون یان قەبزی، یان جاری وایە هەردووکیان بەس بە alternate و وانە ئەبێ. گێژی و دابەزینی شەکرەی خوێن، بەس ئەمانە بڵێن کاریگەری لاوەکی و کاتی نەکرێت چارەسەر بکرێت، سەرێشە، هەروەها بێهێزی و جاری وا هەیە ڕەنگە ببێتە هۆی دڵ پەلەپەلەکردن، ئارەقکردنەوە کە ئەمە ڕەنگە پەیوەندی بە دابەزینی شەکرەوە هەبێت، دابەزینی فشاری خوێن، لەبەرئەوەی ئەو کەسە هیچی پێ ناخورێ بەتایبەت لەو شوێنانەی کە وەکو پێویست ئاو ناخورێتەوە ئەمە بەشی یەکەمیان کاریگەری ئەوانەی کە زۆر زۆر توندن یاخود لانی کەم یەکسەر پێویستەکە دەرمانەکە بۆ سێنرێت و چارەسەری بکرێت ڕاستەکەی کاریگەریەکانی بۆ سەر تۆری چاو بە تایبەت ئەو کەسانەی کە نەخۆشی چاویان هەیە و خۆیان کێشەی بینینیان هەیە و ڕەنگە وەکو پێویست بەدواداچوونیان نەکرد بێ یاخود dose ەکانی بە شێوەیەکی نا professional زیاد کراوە و دابەزێنراوە. هەوکردنی پەنکریاس یەکێکە لەو حاڵەتانەی کە زۆر زۆر پێویستەکە. هەوکردنی غودەی دەرەقی بە تایبەت ئەو کەسانەی کە خۆیان هەندێ جۆرێکی تایبەت لە غودەی دەرەقیان هەیە. لە یادیشمان نەچێ ئێمە دوو گروپمان هەیە ئەم دەرمانانە نابێ بەکاربێنن. یەکێک ئەگەر هاتوو ئەو کەسە خۆی یاخود یەکێ لە ئەندامانی خێزانەکەی شێرپەنجەی غودەی دەرەقی هەبوو جۆری medullary cell carcinoma یان ئەوەی پێ ئەوتێ multi endocrine neoplasia syndrome ئەوەی type two کەی هەبێت یاخود ئەو کەسانەی کە نەخۆشی درۆنیان هەیە و هەوڵیان داوە خۆ خۆیان بکوژن بۆم دوو کەسە بە هیچ شێوەیەک لە بوو لەسەر دەرمانیش بە تایبەت جەماعەتی MAO inhibitor ەوە یعنی ئەم دوو گروپە نابێ بەکاری بێنن بە هیچ جۆرێک. ئەوەی کە ئێمە باسمان کرد ئەوەی کە زۆر لە وڵاتی ئێمە و من نەخۆشەکانی خۆمە هێن بن بە تایبەت لە هەفتەی یەکەمە ڕاستەکەی دڵیان تێکەڵێ و دڵ تێکەڵاتنە زۆرە ڕەنجێ جار ڕشانەوەیە بەدەر لەوەش ئەو کەسە ڕەنگە کێشەیەکی بۆ دروست بێ وەکو کێشەی تەندروستی کێشەی تەندروستیی نییە بەڵام زۆر بەلایەوە سەیرە کە ئیشتیایەکی لێ هیچێکی پێ ناخورێ بۆ پێشتر ڕانەهاتووە ڕەنگە دەوروبەرەکە یەکسەر تشکان لێ نیچێڵە کاکە یانی تۆ بڵێ لە برسا نەمرین بۆیە لە کاتی بەکارهێنانەکە پێویست دەکات ئەگەر لەژێر سەرپەرشتی پزیشکا بێ بۆی کە ئەگەری ئەم ڕوودانانە کەم بێتەوە و ئەگەر هات و ڕوویدا تۆ بتوانێت بە شێوەیەکی زانستی مامەڵەی لەگەڵ بکەی بەس لە هەمووی گرنگتر ئەوەیە یعنی هەمیشە ئەمە بۆ پزی پسپۆرەکەی ئێمە پزیشکی پسپۆری خۆراک. یانی دابەزینی کێش یانی هەنگاوی یەکەمە ئەرکی ئێمە ئەوەیە کە نەخۆشەکە قەڵەو نەبێتەوە. بەڵێ. یانی ئەوە زۆر زۆر گرنگە. زۆر چاکە دکتۆر وەک خۆت باست کرد میکانیزمی کارکردنی ئەم دەرزیە بە گرتنی ئیشتیهای کەسەکەی ئەو کاتە کەسەکە خواردنی بۆ ناخورێت ئەو تاکە ئیشکردنی تاکە ئیشکردنێتی وایە؟ نا نا چەوریش ئەتوێنێتەوە لە هەمان کاتە یانی. دکتۆر ئەگەر بۆ نمونە ئەم کەسە ئیشتیهای نەمێنێ خواردن نەخوا ئێستا زۆر ئەو پرسیارە کراوە ئەگەر تۆ خواردن نەخۆی تووشی کەمی ڤیتامینەکان و هیچ کێشەیەکی کەو بۆ دروست نابێ وا من ئەو دەرزیەم بەکار هێنا و ئیشتیهام گیرا و خواردنم نەخوارد ئەی دواتر کێشەی کەمی ڤیتامینەکان و کێشەی ترم بۆ دروست نابێ بە هۆکاری کەمی خواردنەکان و لەدەستدانی ماسولکەش کە هۆکارێکە بۆ ئەوی کە ئەو کەسەکە خواردن ناخوا پرۆتینەکان ناخوا ڤایتمینەکان وەرناگرێ لەوانەیە بەشە بێ لەوەی کە ماسولکەکانی لاواز بێت و دەستی بە. بێگومان ڕاستەکەی کە ئەڵێن ئیشتیایی کردی ئەوە نییە هەر ئیشتیایی نەمێنێ یانی ڕەنگە وتم لە هەفتەی یەکەمە بە تایبەت و سێ ڕۆژی یەکەم ئیشتیایی زۆر زۆر دائەبەزێ بەراورد بە پێشوو ئەمەیان بەس دواتر ئەتوانێ خواردن بخوا. ئەو کاتە ڕۆڵی ئەو پزیشکەی کە سەرپەرشتیەکە بەرنامەیەکی خواردنی بۆ دانێ یەکەمیان بۆی کە ینی ڕیجێمی سەرکەوتوو یاخۆ ڕیجێمی تەندروست ئەو ڕیجێمەیە کە هەموو پێداویستەکانی ئەو کەسە لە ماوەی 24 سەعاتەکەیە لە ڕووی هەموو مادە خۆراکیەکانەوە بە بەها جیاوازیەکانەوە چ ڤیتامین بێت، چ کانزا بێت، چ پرۆتین بێت، چ چەوری بەسوودەکان بێت، چ ئاو بێت دابینی کات بۆ ئەو کەسە و ئەگەر هەوڵ بدرێ لە رێگەی ئەو بەرنامەیە تووشی کەمی کانزا و ڤیتامینەکان نەبێت. بێگومان تۆ ئەگەر خواردن نەخۆی تۆمانە نەخۆی ئەگەری زۆرە یەکەم شت وشک ببیتەوە یعنی وشک بوونەوە بەس کاتێک ئەو کەسە هەزەکات تونیەتی مانای ئەوەیە ئەم کەسە یعنی وشک بۆ تۆ اینجا هەستی بە تونیەتیەکات لە وڵاتی ئێمە ڕەنگە هەندێک کەسمان هەیە وەکو پێویست ئاو ناخواتەوە یانی ڕەنگە لە هاوینی شاتونی نەبێت یاخود بەس لە هاوینە ئاو خورێتەوە ینی لە وەرزەکانی تراوکو پێویست ئاو ناخورێتەوە یاخود لە بیری ئەچێتەوە لە کەیبانووی ماڵەکان و ئەمانە جاری وایە کە دەستەکەن بە ئیشکردن چەند ساڵ ئاتێک ئیتر هەر لە بیریان ناچێتەوە یاخود لە بیریان نەچێتەوە بخۆن یاخود هەیە بەیانیان زۆر هەڵەسیڵێ سێ چوار پەرداخە خۆمە ئیتر وازانێ ئەمە تۆ پێداویستەکەت دابین کرد بۆیە ئەو بەرنامە خۆراکی کە کە پابند ئەبی یعنی وتم ئەم دەرزیانە هەلێکی باشم بۆی ئەو کەسە بتوانین ریجێمێکی تەندروستی بۆ دانین. ڕیجێمی تەندروست یانی لە پێناسە سادەکەیە یانی چونکە گەر زۆر بچینە قوڵاییەوە ئێمە چەنەها جۆری ڕیجێممان هەیە بەس ئەو ڕیجێمەی کە ڕەنگە زۆر زۆر هاوسەنگ بێ یانی بڕێکی پڕۆتینی زۆر زۆر باشی تیابێ لە پڕۆتینەکان ئیتر بەپێی توانای دارایی و بەپێی ئامادەکردنی ئەو کەسە ئەگۆڕێ کە بریتییە لە گۆشت چ گۆشتی سپی بێ سوور بێت لەگەڵ پاقلەمەنیەکان لەگەڵ قارچک و هەروە لەگەڵ چەرەسەکان ئەمانیش پرۆتینی تایە بڕێکی زۆر لە سەوزەی تیابێ چ یانی زەڵاتە بکرێتە یەکێک لە پێکهاتوە سەرەکیەکانی زەڵاتە یانی لە باشتر وایە پێکهاتوەکانی ئەگەر بکرێت یانی چەند سەوزەیەکی تیاابێ هەر ڕەنگی سەوزەکەمان نەکە ڕەنگی سەوزەکە بێگومان لە یادمان نەچێ مەسەڵەن ئێمە کەلەرمی مۆرمان هەیە بیبەری سوورمان هەیە یاخود بیبەری زەرمان هەیە هەر ڕەنگەی دژەوەکسانێکی تیا و هەرێکە سوودی خۆی هەیە و ڕەنگە ئەگەر بیڕازێنیتەوە ئەو کەسە خۆشتر و چێژی لێ بینێ لە زەڵاتەکە و دوایی تەرکی نەکات لە هەمان کاتا چەوریە بەسوودەکان بەس بڕێکی کەمی تیابێ بۆ نمونە زەیتی زەیتور بەکار بهێنرێ بۆ چێژێنانی ڕۆژانە چەرەسەکانی ئەوانەی کە ئێمە هەمومان ئەزانین دەوڵەمەندن بە چەوریە بەسوودەکان لە هەمان کاتا کاربۆهیدرات کاربۆهیدرات ئەگە بکرێ یانی کاربۆهیدراتانەی کە ئاڵۆزن یەکەمیان هەروەها لە بری نانی سپی و برنجی سپی ئاردی بۆر و برنجی بۆر یاخود نانی جۆ بەکاربهێنرێت لە عەینی کاتا میوەکان بە تایبەت ئەو میوانەی میوە وەرزیەکانی خۆمان باشترین بژاردەن ئێستا ئێمە لەم وەرزەیە باشترین بژاردە کە خەڵک بیخوات هەڵوژەی سەوز مزرە سێو چوارلەی سەوز ئەمانە وزەیان زۆر زۆر کەم تیایە و دەوڵەمەندن زۆر زۆر بە مەگنیسیۆم و بە کالیسیۆم و ئەمانە لە زۆر ئەو خۆراکانە باشترن بە تایبەت ئێستا کە نرخەکانیان دابەزیوە یانی ئەوە بەردەستە هەروەها دەوڵەمەندن بە ئاو بەڵام ئەگەر بێت و ئەو کەسە خۆی کێشەی کەمی ڤیتامینەکانی هەبێت لە یادمان نەچێ ئێمە ئەو کەسانەی کە قەڵەون زۆربەی کێشەی ڤیتامینەکانیان هەیە چکە و خواردنانەی خواردویانە ناتەندروستە ستایلی ژیانیان ناتەندروستە بۆیە پێویست ڕەنگە هەندێک جار پێویست کا لە ڕێگەی تەواوکەری خۆراکیەوە هینی بکرێ ئەوەی لە وڵاتی ئێمە زۆر باوە کەمی ڤیتامین دیەکەیە ڤیتامین دی لە خۆراکە بڕی پێویستی تیا نییە ئیلا بێ بچیتە بەر هەتاو ئەو کاتەی پێویست دەکات بچنە بەر هەتاو ئیتر ئەوە لە بەینی ئێمە و هاوپیشەکانمان لەگەڵ جەماعەتی دێرما و پێستا یعنی ئێمە قسەیەک ئەکەین ئەوان قسەیەک ئەکەن ئەو کاتەی کە زۆر زۆر بەسوودە لە دەی بەیانیەوە بۆ چواری عەسرە دە بۆ یەکی نیوەڕۆ باشترین کاتە. هاوڕێیانمان ئەڵێن ئەو کاتە خراپترین کاتە، قسەکەشیان ڕاستە. پەیوەندی بە ultraviolet B یەوە هەیە. ئەو کاتە کە. تیشکە هەرە زیان بەخشەکە هەر ئەو تیشکەیە کە ئەتگۆڕێ بە ڤیتامین دی. دکتۆر دوا پرسیار کاتمان کەم ماوە زۆر بە کورتی پێمان بڵێ سەبارەت بە بۆتۆکس چونکە لە پێشتریشا باسمان کرد کە بۆتۆکس وەکو ڕێگەیەک بۆ کێشدابەزاندن هەژمارەکرێ ئێستا ئایا ئەمە ڕاستە یاخود چۆنە؟ ئەو ڕێگەی کە زۆر زۆر باوە لە ڕێگەی نازوڕەوە، نازوڕێکی بچەکەوە ئەکرێتە ناو قوڕگەوە لە دیواری گەدە ئەدرێ. لە دیواری گەدە ئەدرێ. ئەمە ئەبێتە هۆی ئەوەی کە درەنگتر مەعیدەی بەتاڵ ببێ و خواردن کاتێکی زیاتری بێ بۆ هەرسکردن چونکە ئەبێتە هۆی ئەوەی کە جۆرێک لە شەلەلی ماسوولکەکانی گەدە ڕووبات ئەمە بۆ ماوەی دوو بۆ شەش مانگ دوو بۆ چوار مانگ ئەو بۆتۆکسێک کە بەکارهێنرێ بۆ عادەتەن لە چوار مانگ زیاتر کاریگەریەکەی تێناپەڕێ. بێگومان ئەگەر لە رێیان کەسی professional و شتەوە بکرێت رێگەیەکی کاتی سەرکەوتووە رێگەیەکی کاتی سەرکەوتووە چونکە دوای ماوە تۆ کاریگەریەکەی نامێنێ بەڵام بۆ هەموو کەسێ ناگونجێت ئەو کەسانەی کە ترشەڵۆکی گەدە و GERD disease یان هەیە واتە گەر ترشەڵۆکی گەدە ئەگەرێتەوە بۆ سەرەوە ئەمانە یاخود خۆیان پێشتر نەشتەرگەری گەدەیان کردووە بۆ ئەو کەسانە ناگونجێ بەڵام ئەو کەسانەی کە پێویستەکە دابەزن یاخود حەزیان لەم دەرزیە نیە یاخود ناتوانن ڕیجێ بکەن ڕەنگە بەکارهێنانی ئەو بۆتۆکسە یعنی هەنگاوێکی زۆر زۆر سەرکەوتووە لە ناو قسەکانمان لە یادم چوو ئەو کەسانەی کە ئەم دەرزیە ڕەنگە سوودی لێبینن ئەو کەسانە کە نەشتەرگەری بڕینی گەدەیان کردو قەڵەو بوونەتەوە یان یەکێ لە کەینەکانەوە بەنیسبەت بۆتۆکسەکەوە ئەو کەسانەی کە سوودیان لێبینی و هیچ کاریگەری لاوەکیان نەبوو لە دوای چوار مانگەکە یاخود دوای دوو مانگەکە بە پێی ئەوە ئەو پزیشکە بڕیارەیە کە کاریگەرەکەی چەنە ئەکرێ بۆی دووبارەکەینەوە هەرچەنە ڕێنمایەکان ئەڵێت دوای شەش مانگ شەش مانگ جارێک تۆت بۆ هەیە بۆی دووبارەکەیتەوە بەس سەرکەوتووە بەس لە کاریگەرەکەی کاتیە. دەست خۆش بێ دکتۆر زۆر زۆر سپاست دەکەین بابەتەکە قسە زۆر هەڵەگرێ پرسیارمان مابوو بەڵام کاتمان نەما دەست خۆش بێ زۆر زۆر بەخێر بێی زۆر سپاس بۆ زانیارەکانت ئازیزانم زۆر سپاست دەکەم بژیت. ئازیزانم بەم شێوەیە هاتینە کۆتایی پرۆگرامی ئەمڕۆمان هیوادارم سوودتان وەرگرتبێ وەڵامەکانتان وەرگرتبێت هەردەم تەندروست بن خواتان لەگەڵ. دووبارە زۆر سپاس بۆ دکتۆر و زۆر سپاس بۆ ئێوەش کە تا ئێستا لەگەڵمانا بوون هیوادارم هەتا بەرنامە و کۆمەڵێ زانیاری تر هەر شاد و بەختەوەر بن و خواتان لەگەڵ بێ.